هاولاتیانی شاری کرکوک بۆ کرنی پێدەویستیەکانی ڕۆژانی خۆیان بە شێوەیەکی بەرچاو لە شەواندا ڕوودەکەن بازارەکاندا با پێچەوانەوە لە ڕۆژاندا شەقام و بازارەکان چۆلێکی زۆری پێوە دیارە. هاوڵاتیان ئاماژە بۆ ئەوە دەکەن کە بە هەوڵ و ماندووبوونی هێزەکانی ئاسایشی ناوخۆ و پۆلیس لە نێو شار و پاراستنی سنوورەکانی کرکوک لەلایەن هێزەکانی پێشمەرگەی کوردستانەوە شاری کرکوک بە ئارامی دەژێت و هەست بە جێگیربوونی ئاسایش دەکەن. بۆیە هەتا درەنگانێکی شەو هاوڵاتیان لە سەر شەقام و بازارەکاندا دەمینێنەوە و ژیانی ئاسایی خۆیان بەڕێ دەکەن. والله طبعا بروش قرمه والرمضان وش شكر وزع زور باشا بس هاي بيج مرقوا لاخوا بزي اسايد لبازار وزع شكر زور باشا سيركي خلق زياتر بشوان ديتا دروا هو كاركي شي طبعا بروش قرمه ويواران توزي فين كور دو افتار ابن ودو دينا بازار بله دس خوش بسر كوتو بيدين لا ام گنزاب زانين بوتي كاتي شوان بازاري اكريت زياتر بله بخير بسر ساو ولای زیاتر بەڕۆژ گەرمە لێرە کە لە کەرکووک بەڕۆژ زۆر گەرمە بەشەو خەڵکات وانە دەستێتە دەرەوە لە بەرۆی گەرمانی و ئەمنێت پارێزراوە لەخوا بە زیاتر لە سایەی پێشمەرگەوە و هیوای سەرکەوتن بۆ پێشمەرگەکانە خوازین لە بەرەکانی جەنگ و دەستی ئێوەش خۆش بێ ئێستا شەوی ڕەمەزانە ئیتر زۆر خۆشە دەستێتە دەرەوە ئیتر ئەم بابەتانە بەڕۆژ زۆر گەرمە بازار ئێستا خۆشترە و فێنەکە و ئیتر لەبەرم شتانێ بازار خۆشترە زۆر باشە زۆر خۆشە خۆی بەهۆی دنیای گەرمیە ینی ئیسا دنیا گەرمە وەکو ڕۆژان ئیتر نییە ینی سە بڵێن زستان نییە وەرزەکان ترجیایە ئیتر کە هاوین دێت ئەبێت توە بە شەوان ینی بگەڕی چکە لەبەر کە شەوا فێنکترە لەو کاتانەیە بازارکردن خۆشترە و لەبەروی زمانت بە ڕۆژی بی ناتوانین لە ڕووی ئەمنیەوە زۆر باشین لەوە تیوی پێشمەرگەی سا چوار دەوری کەرکووکین پاراستووە لەو کاتەوە تا ئێستا زۆر ئەمەە ینی بە تەواوەتی جێی خۆیان دەرکردو ینی دەست خۆیان دیارە لێرە خەڵک گەرمایەتی بە ڕۆژ باشتر باش نییە دەرسێت لەبەری تونیە بێت برسیە بێت شەوەکە فێنکەوە خەڵکەکە شەر بەعام زیاتر بە شەو دەرەچێ وەزی ئەمنی زۆر باشە بە تایبەتی لە کەرگانی شتێوانیە ئینسان لێی بترسێنە دەدەرەوە خلای به همان رای می منش تحمنم شاره لخوا بزیاد به وزی آرامه زور آرامه ایت مشکل ما نیا ولی سعی پیش مرگ او بزد بده وشتنا از وزی امنی لام شاره چی رای گرت او آوان رای گرت او آوان نبی بکس زم وس آرام نکرده او خلقی کی زور لام شاره کز نزد علی چو آت او بز زمان براسی ایشی خویان کرده او بزیاد شو داو سرکوت نیا و کم مزیات ریشالا زۆر سپاس بۆ خوا بەسای زی پێشمەرگە و ئێمە توانیمانە لێرە ژیان بەسەر بینی بگوزێنین بۆ لێرە بە حوڕێتی خۆمان بسوڕێنەوە ئەمەش سەربەرزیە کە بۆ ئێمە و سەربەرزیە کە بۆ گەلی کورد تەنانەت ئەگەر یارمەتیدەری ئەوان نەبووە ئێمە هیچ کاتێک نەمانەتوانین هەتاکو ئێستاش کەوا حاڵەکەی بە هیچ شێوەی نادیار و خۆش نییە بەڵام سوپاس بۆ خوا کە ئێمە نەمخۆشیە لێرە توانیمانە بسوڕێنەوە توانیمانە کە ئێستا لە شاری کەرکووک لە بازاری ڕەحیمەوە بە خۆشیەک بسوڕێنەوە کەوا خۆشیەکی فێنی هەموو گەلی کوردە لەبەر زۆری مانگی ڕەمەزان و جەوەکەشی زۆر گەرمە ئیتری ئەوەیە خەڵکی زۆر ئەتوان بە شەوان دەرس نەدەرەوە زیاتر لە ڕۆژ هەروەها ئەمنیەتەکەش خۆشترە لەوەی کە بە شەوان دەربچیت بە شەوان قەڵەباڵغیەکی زۆرە
سگانه خاک زوری بر روزیه و نتوانه بر روز در بسیه. ایلا شوان نتوانه لبروی کاتی استراحت ها هلا برویه که اتوانه بر شود در بسیه بازاری بکاو. و اوی سقلا بالغ و زور خوشش. والله لخواب از زادیه عیبی نیم. لسای سای پیش مرگانو عیبی نیم. دست خوشی لام پیش مرگانه کم. خویشان ساله او آدیار بو. پنجشش تقریبا بو. نشاری کرکو. بله میشه ببینی اوی که پیش مرگش و تسر سونور رکان. یان سونور رکانی اگر تو ایتر تیورسان لو ناوسانی کبابلین حبیز و ریاض و ایتر اوی تن شیرانو کنترل کرده. یعنی نه تو این آدی بینا دیو کرکو. بله. ببینی اوی شو که است مثلا رمضانه تو زج نیا گرم بر روزه. ایتر با کوباش ما کرد. آسایش و وضع کبر قرار خالق شانه تو اینی بازاری خوب بکاو. بوی بوره و چیش نو وضعی امنی زور زور باشه لخوام از دادی آره ولی براسی وضعی امنی در رحم او گله باشه بس یوادارین برنامه کن نگورن آوری بکن و سیاره بیت جورو که که سیاره بیت جورو وا فر مخانه کردن شتی بیام بازار بینی و تخلو بالغ اما للاگ للاگ که آسایش گله زوره اگه بویم بکریه سر کلی فرعی عصایش یک دانن وضع که باشتر بی چون که استفر ملو فرعانه و خلق بکیف و دیو اروا بس سیاره نه بپا مجدوزی چاویم بکنه و بله